خۆشەویستان، بەگشتی تەوەری دووەممان سەبارەت بە زیپکەیە، جۆرەکانی زیپکە، زیپکە خۆی لە خۆیدا چییە، تا چ تەمەنێک ئاسایە؟ هەنێک کەسەیە تەمەنێکی زۆر گەورەشی هەیە، بەڵام لەگەڵەوەدا بەردەوام زیپکە لە ڕوخساریەت. ئێمە باسە زیپکەی جەستەش دەکەین، بێگومان دواتر باسی ئەوە دەکەین بە هەندێ هۆکار زیپکەکان کە دواتر لا دەچن جێگەیان دەمێنێتەوە، جا هەندێک جار وەکو چاڵ دروست دەبێت، هەندێک جار پەڵەیەکی ڕەشە، هەندێک جاریش پەڵەیەکی پەمەی باوە، هەر وەکو ڕەنگی زیپکەکە خۆی. ئێمە باسی ئەم بابەتە دەکەین لەگەڵ دکتۆر دەشنێ لەتیف، پسپۆڕی نەخۆشەکانی پێست و جوانکاری، ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمانە. دکتۆر، بەخێرهاتی، زۆر سپاس. دکتۆر، با یەکەم جار باسی زیپکە بکەین بەگشتی، زیپکە خۆی چییە؟ هەروەها جۆرەکانی زیپکە چین؟ دواتر دێینە سەر شێوازەکانی دروستکردنیش. باشە، ئەگەر باسی زیپکە بکەین، زیپکە خۆی وەکو پێناسە جۆرێکە لە هەوکردنێ لە ئێمە یەکێکمانەیە پێڵێن یەکی ڕێگی موو لەگەڵ ڕژێنی چەوری، کە ئەمە هاوکات بێتە زیپکە. ئەگەر لە جۆرەکانی بدوین، تەوان چەند پۆلێنێکی جیاوازی. سادەترینیان ئەوەیە بیکی بە زیپکەیەک کە هەوکردنی هەیە، زیپکەیەک کە هەوکردنەکەی نییە یا زۆر کەمە، کە پێڵێن زیپکەی ژێرپێست لای خۆمان. هەوکردنەکانیش هەوکردنێکی سادەیە یا زۆر چوتە قوڵایەوە، ئەمە بە شێوەیەکی زۆر زۆر سادە. بەڵام ئەگەر بە پێی هۆکارەکان لێکی بیتەوە، جۆرەکانی زۆر کوڵێ لقی لێ بێتەوە. لە بابەتی زیپکەیەک کە پەیوەندی بە تەمەنەوە هەیە، لایەنی بۆ ماوەی دەوری تیا هەیە، پەیوەندی بە هۆرمۆن تێکچوونەوە هەیە. بێگومان دکتۆر، دانە دانە دێینە سەر ئەو کارەکان. گەر باسی زیپکەی ژێر پێست بکەین، بۆ چێنە جار ئەو زیپکەیە ئازارێکی زۆری هەیە؟ بۆ من هەندێک جار لە نێو چاوانەیە سەر دابەزێن، ئێستەکەی هەموو مێشکی ئەکەوێتە ناو زیپکەکەوە، ئەکەوێتە سەر ئازەکە. ئەم ئازارە هیچ چیە دروست دەبێت؟ خۆی ڕاستەکەی ئەو جۆرەیان وەلو لەناو خەڵکەوە بڵاو بۆتەوە کە زیپکەیەکی ژێر پێستە، بەڵام ئەوان زیپکەی قوڵی پێڵێن، زیپکەیەکی کە لە ژێرە کیسی دروست کرد بێ، جا ئەوە ڕادەی هەوکردنەکەی ئیلتیهابەکەی زۆرە، ئیلتیابیش تا زۆر بێ ئازاری زیاترێکە بەو شێوەیە. بەڵام ئەگەر زیپکی ژێر پێستی ڕاستەقینە ئاتەنیا ئەوەی کە پێڵێن دەمێکی ڕەشی هەیە، سەرێکی سپی هەیە، ئەم جۆرە بە شێوەیەکی گشتی ئازاریان نییە، بەڵام ڕوخساریان جوان نییە. زۆر باشە، با بێینە سەر جۆرەکانی تری زیپکە. بوونە هەندێک زیپکە هەیە ئەڵێن هی تەمەنی گەنجێتیە دروست نەبێ، باسی ئەم زیپکەیەمان بۆ بکە، بچی لە تەمەنی گەنجێتی ئەم زیپکەیە دروست دەبێ؟ لە تەمەنی گەنجێتیە کە لە هەرزەکاریە و تاکۆگەی تەمەنی 23 و 24 و جاری 25 ساڵیشە، هەندێک هۆرمۆنە بە نۆرمالی سەرەکەوێ ئەبێ بەرز بێ، یعنی کە فەحسی بۆکەی ئەو کەسە لە ڕێژەی تەبیعیە، بەڵام بەراورد بە تەمەنەکانی کە بەرزترێکە. ئەم هۆرمۆنانە کە سەرەکەون ڕژێنە چەوریەکان چالاکترەکە، چەوری دەرکردن، دەرهاویشتنی چەوری لە پێستا زیابێ، زۆر جاریش کۆ ئەبێتەوە لەژێر پێستەکە، لەبەروی دەرچەی ڕژێنە چەورەکان تەسکن، یا بەهۆی خانەی مردوو یا بەهۆی پیسیە و کە ئەگیرێت، ڕادەیەکی زۆر لە چەوری لەژێر پێستەکە کۆ ئەبێتەوە، ئەبێتە زیپکە و هەوکردنی زیپکە. لەبەر ئەوە تەمەن پەیوەندی بە سەرکەوتنی هەندێک ڕێژەی هۆرمۆنەوەیە. باشە، هەندێک جار باسەوە دەکرێ لە پێش جەژن زیپکەمان لێ باسی قەلەقەیە کەناڵێن ڕوخسارم عیبی نییە، چونە دەرەوەیەکم بۆ ڕێکەخرێ دەموچاوم هەموویە بێ بە زیپکە. ئەم قەلەقی و دڵەڕاوکێکی پەیوەندیەکی بە زیپکەوە هەیە؟ هۆرمۆنی کۆرتیزۆڵ لەگەڵ قەلەقیە، هۆرمۆنی کۆرتیزۆڵ سەرەکەوێ. هۆرمۆنی کۆرتیزۆڵ کە سەرکەوێ، یەکێک لەو شتانەی کە زیپکە دروستەکات. ئینجا ئەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندی نێوان قەلەقی، هەر جۆرە قەلەقێ بێ، کەمخەوی کە یش جۆرێکە لە قەلەقی، لەگەڵ زیپکە. زۆر باشە، بابەتێکی تر هەیە بۆ منە چاککردنی ڕوخسار، با ئێمە باس بکەین. هەندێک جار بە چەند بابەتێکی جیاواز ڕوخسار چاکەکرێ، مووی ڕوخسار لادەبرێت، هەندێک جار بە پەسە، هەندێک جار بە موسە یاخود پێم خۆمان پێی دەڵێین گوێزان، هەندێک جار بە شەمعە. زۆر جار ئەمانە دەبنە هۆکاری دروستبوونی زیپکە. گونجاوترین ڕێگە بۆ لابردنی مووی ڕوخسار چی جۆرێکە؟ وەڵی خۆی گونجاوتر بە پێی کەسە گۆڕێ، بەڵام ئێمە دوو خەتی سەرەکیمان هەیە. ئەو لابردانەی کە هەڵکێشانە، هەڵکێشانی مۆکێ و لەگەڵ یا کوڵە پەستانێک دەچێت سەر ڕێگی مۆکە، ئەمانە بەگشتی زیانیان زیاترێکە بە شێوەیەکی درێژخایەن. لەگەڵ کورتکردنەوەی تۆ یا تە بە مەکینە کورتێکی تۆ یا بە گوێزانەوە نیە یا بە مەقەستە، کورتکردنەوەکان نەرمونیان ترێکن. بەڵام ئەگەر بڵێ لە چ جۆرە لابردنێ باشێت، تاوان بە لەیزەر لە هەمووی گونجاوترێکە لە بەری کەمترین زیانیە. زۆر باشە، ئەو کەسانی کە خۆیان ڕوخسارێکی چەوریان هەیە، پێستیان چەورە و هەندێک کەس شێ خۆی بە تەبیعی و پێستی وشکە، کامیان زیاتر ئەگەری دروستبوونی زیپکەی؟ لەبەر هەندێک جارە بینین کەسانێک پێش پێستیان زۆری شوشکە، لەگەڵەوەدا زیپکێکی زۆریشیان لێ هاتووە. خۆی مێکانیزمە سەرەکیەکەی ئەوەیە کە چەوری نایەتە دەرەوەی پێستەکە کۆ بێت و یعنی ئەو جۆگەلێ ئەو کەناڵێک کە چەورەکە ئێنێتە دەرەوە ئیش ناکەوە نییە یاوەتا تەسکە. لەبەر ئەوە ئەوانەی کە پێستیان چەوترێکە ڕاددەی چەوریان زیاترە ترسی ئەوان زیاترە زیپکە دروستکەن لەبەرئەوەی ئەگەر تۆ نیوەی ئەو چەوریەش بێتە دەرەوە نیوەی بمێنێتەوە لەژێر پێستەکە ئەکرێت بێتە هۆی زیپکە لەبەرئەوە بە گشتی هەموو پێستێک بۆی هەیە زیپکە دروستکە بەڵام لەوانەیە پێستیان چەورە ئەگەری زیاترە. زۆر باشە هەندێک جار product ێک یاخود مادەیەکی نەگونجاو لە پێستمان دەدەین هەندێک جار ماسکی سروشتی بەکاردێنین هەندێک جار هەندێک کرێم لە بازار و دوکانەکان دەکڕین بۆی زیپکە نەمێنێ کەچی بەعکسەوە زیپکەکە زیاتر دەکات جا کە دەپرسی دەڵێ سەرەتا هەموو زیپکەی ڕوخسارە دەرەکە ئیتر دوایە بخۆ و مێشکت سافە بێ شتی وا هەیە شتی وا دروستە؟ ناتوانم ئەو بڵێ بە شێوەیەکی زۆر سادە تەعمیم کراوە بەسەر هەموو کرێمەکە نا خۆی بە شێوە بڵێن بنچینە ئەساسەکی وێ ئەو پێستە چی بۆ گونجێ دە تۆ بڵێن بۆ نمونە پاکەرەوەیەک ئەکڕی بۆ پێستێکی normal یا وشک دروستکرا بێت تۆ خۆت پێستت چەورە یا تێکەڵە سەی سەر لەگەڵ کاتە پێت ناکەیەوە نیە یا هەتە لەوانەیە لە سەرداشە پێت نەکەێت چونکە بۆ پێستی ئەو جۆرە پێستی تۆ نەکراوە نیە یا کرێمێ خۆی ڕێژەی چەورەکی زۆر زۆرە پێستی تۆش مام ناوەندەیە چەورە بێتە زیپکە و بە عکسیشەوە تۆ بڵێن کرێمی وا هەیە یا پاکەری وا هەیە بۆ پێستی چەور دروستکراوە تۆ پێستت وشکە کە لیت حسابی ئەو وشکی پێستی توی بۆ نەکراوە نیە لەبەرەوە بەڕای من ئەگەر لە شتە سەرەکیەکان بێ ئەوەی کە ڕۆژانەیە پاکەرەوەی و کریمی شەو یا کریمی ڕۆژە زۆر گرنگە لەسەر ئەوە ورد بیتەوە کە ئایا پێستی خۆت لە چ جۆرێکە ئەو product ە کەش بۆ شێکری بەپی جۆری پێستەکەت هەڵێبژێری. زۆر باشە شتێکی ترە زۆر دەبیستین ئارەقکردنەوە هۆکارێکە بۆ دروستبوونی زیپکە باسی ئەمەمان بۆ بکەی بەگشتی. بەڵێ خۆی ئەگەر لە سەرەتای بڵین قسەکردنەکانمان باسیمان کرد ئێمە یەکیەکەی پێڵێن follicular unit جا ئەوە ڕێژیم و بە تەنیشتەوە ڕژێنی عارەقکردنەوە بە تەنیشتەوە بە ڕژێنی چەوری ینی ئەمانە بێک و ئەکرێ جاری وایە هەوکردنی یەکیان بێتەوەی زی بکە یا شتێک هاوشیوی زی بکە لە بەعزی حاڵەتە ڕاستە عارەقکردنەوە خاصە لە منطقی سم و سەرشان و پشتوانە بە دەرەجەیەکی زیاتر ئەکرێ بێتە هۆی مەسەلەی عارەقە زۆرەکە ڕێگرێک بێ لە دەرچوونی چەوریەکە لە ڕژێنی چەوریەکە و بگاتە سەر پێست و بڵین پاک بێت و یا بڵین کۆنە بێتەوە لەژێر پێستەکە ئەمە خاڵێک جاری وا هەیە عارەقە خۆی وەکو توێژێکی داخەر نایەڵێ کونیلەکان بە ئاسانی ئیش بکەن ئەمانە ئەبێتە هۆی هۆکاری زیپکە بۆ بۆ هەندێک کەس کە عارەقکردنەوەیان بە شێوەیەکی ناتەبیعیە. زۆر باشە با باسی بابەتێکی تر بکەین لای خانمان بە تایبەتی foundation یاخود ئەو ئەساسی کە بۆ ڕوخسارمان بەکارێن اینجا full cover مان هەیە و normal یشمان هەیە هەندێک جار خانمان full cover بەکاردێنن دەموچاویان ئەبێ بە کێکی ئەمەنا ئەمەنە قورسە بەسەر پێستەوە مانەوەی ئەم ئەساسە لەسەر ڕوخسار هەندێک جارێ بەیانی زۆکرێت تا دوانزەی شەویش لێ ناکرێتەوە دکتۆر ئەمانە تا چەنێ زیانیان هەیە تا چەنێ هۆکارن بۆ دروستبوونی زیپکە؟ مەسا ئاماژەم بۆ کرا کە عارەق کوڵێت توێژێک دا دروستەکە جاری وایە هەیە و کونیلەکانە بۆ داخە جا چ جا مادەیەکی وەکو makeup ەکان کە خەستی زیاترێکە جاری وایە وەکو جەنابت فەرمووت تەبەقەیەکی زۆر ئەستوورەوە نییە ئەمە کونیلەکانە بۆ دائاخا ئەگەری هەم کۆبوونەوەی چەوری کۆبوونەوەی خانەی مردوو کۆبوونەوەی پیسی ژینگەمان وەنیە تۆ ئەو هەوای کە تیا بەر پێستمانەکەوێ پیسی تایە لەسەر پێستەکە ئەمێنێتەوە تۆ بەسەریا بۆ ماوەی چەند سەعاتێکی زۆر makeup ەکەی پێوە ماوەتەوە نایشوی یا درەنگ ئەشوی هەمووی کوڵێن نوعێکە لە داخستنی کونیلەکان کە ئەگەری زیپکە دروستکردن زۆر زۆر زیاترە. زۆر باشە با باسی شتێکی تر بکەین ئەویش هەر لە نێو خانماندا زۆر باوە بەکارهێنانی لیمۆ و سرکە و هەندێک شتێ ئەڵێ زیپکەکە وشک ئەکا دواتر خۆی نامێنێت ئەمە پێت وایە بۆ هەموو ڕوخسارێ گونجاو بێت زۆر جار بیستومانە کە دکتۆرەکان پزیشکەکان باسیەوە دەکەن دوورکەونەوە لە دەرمانی سروشتی لە ماسکی سروشتی بۆ ڕوخسارتان ئەمانە چی کاریگەرێکیان خۆی بەڕاستی لە شتی سروشتیە بە من گوڵێ جیای کەینەوە بەعزێ شت هەیە زۆر سوودمەندە بۆ پێست بەگشتی و لەوانە بۆ نمونە ئەسە بڵێن بۆ نمونە تۆ ئەڤۆکاد بڵێن ببوورە aloe vera aloe vera کە بەکارێنی بۆ زیپکە بەڕاستی بۆ هەوکردنی زیپکەش ئیسفادەی لێکی وەکو پاکەرەوەیەکی سەرەکیش ئیسفادەی لێکی وەکو لیمۆ خۆی یا ئەو مادە ترشەکان بۆ هەوکردن زۆر سوودی چێوتوی نییە بەڵام وەکو مادەێکی کاڵکردنەوە بۆ ئاسەواری دوای زیپکەکە بەڵێ بۆ هەندێک کەس باشە بەڵام بەداخەوە ئەو مادانەی کە ترشن. ئەگەر خەستەکەی زۆر بێ ئەکرێ پێستەکەشت بۆ بسووتێنێت. ئەگەر یەکێک خۆی پێستی هەستیار بێ ئەوەی لێیە لە جیاتی باش بێ بەرەو خراپی ڕۆ. یعنی بێ پێستی خۆت بناسی پێش و تاقیت کردبێت و پێ دەکەوێن. باش هەر لەسەر سووتانی باست کرد هەندێک جار سەر ڕوومەتمان بەهۆی تشکی خۆرەوە ئەم مەنتیقەی نێوچاوانمان ئەستۆ دواتر زیپکەی زۆر زۆر وردی لێ کە دەستی لێی ئینجا هەستی پێەکەی زۆر بە ڕوخسارتەوە دیار نییە ئەمە چۆنە؟ ئەوەش نوعێکە لە بڵین لە کاردانەوە بە تیشکی خۆر ڕاستەکەی ئەوە لە پۆلێنکردنی ئێمە پێی ناڵێن زیپکە ئەو جۆرێکە لە با بڵێن بیرۆبی یا هەوکردن بێ کە بەهۆی تیشکی خۆری ئەوە لە branch ێکی ترە تاو جیاوازە لە زیپکە چارەسەکردنەکەشی تەنانەت ئەوە فەرقی زۆر زۆرە بڵین ئەو دەرمانانی کە بەکارین بۆ زیپکەی ئاسایی بۆ ئەو بەکاری ناێنین لە بنچینە ئەو زیپکە نیە ڕاستە. زۆر باشە دەستکاریکردنی زیپکە دکتۆر هەندێک جار زیپکە لێت بۆ منە سەرەکەی سپی دەبێت یاخود هەندێک جار زیپکەی ژێر پێستیشە کە بنەو خۆمان بۆ ناسراوە دەتەقێنرێت جەراعاتەکەی دەرەکەن بڵێن هەوکردنەکەی دەرەکەن دواتر کە ئەمە لا دەچێت کە پاکی دەکەنەوە ماوەیەکی زیاتر دەخایەنێت تا ئەو زیپکەیە نامێنێت ئەمە چۆنە یعنی دەستکاری بکرێ دەستکاری نەکرێ؟ ئەمە پرسیارێکی زۆر باشە ڕاستەکەی ئێمە وەکو دکتۆرانی پێست کێشەیەکی گەورەمان هەیە لەگەڵ دەستکاریکردنی زیپکە خۆی زیپکە کە هەوکردنی هەبێ کە بڵین ئەوەی کە زیپکێکی سوورە زیپکێکە وەکو دوومەڵ وایە کە ئەوانە دەستکاریەکەی تۆ ئەگەرێکی زۆر هەیە ئەو هەوکردنە بەرەو قوڵایی بەری تا هەوکردن زۆرتر بێ یا لە قوڵایی زیاترا بێ ئەگەری دروستبوونی چاڵی زیاترێک. لەبەر ئەوە من تکام وایە ئەوانەی کە گوێیان لێمانە زیپکەیەک کە ئیلتیهابی هەبێ کە سوور بوو بێتەوە کە دوومەڵی بێت دەستکاری مەکەن. ئەمێنێتەوە سەر بەشەکەی تری زیپکە کە زیپکەی بێ هەوکردنە کە سوور نییە کوڵێرە سەرێکی ڕەشە یا سەرێکی سپی پێڵێن وەنیە blackhead whitehead ئەمانە کە زیپکەی ژێر پێستی ڕاستەقینە ئەویانە ڕاستەکەی ئەوانەی کە زیپکەیە کە سەرەکەی دیارە ڕەشە ئەکرێ ئەوە هەوڵێکی لەگەڵا بێت بەڵام ئەویش نابێت بە پەستانێکی زۆر و زەختین چونکە ئەویش ئەگەری چاڵ دروستکردنی ئەبێ لەو حاڵەتە. زۆر باشە شتێکی ترێ هەندێک جار دەبین کەسانێک ئاوا دانیشتن دەستیان بە زیپکەکانەوەیت ئەی خورێنن دواتر بم لە مەنتیقەیەکی دەموچاویانە زیپکان لێت هێندە ئەی خورێنن بە دەم و چاویاندا بڵاو دەبێت ئەمە فعلا هی ئەوەیە کە بڵاو دەبێتەوە ئەو جەراعەتە بڵێن ئەو چوریە بڵاو دەبێتەوە بە دەم چاودا زیپکەی تری دروست دەبێت یاخۆ چۆنە؟ زیپکە لەو بڵێن لەو شتانە نییە کە بڵێی بە ساری بیە میکرۆبێ بێ کە بتوانی بڵاوی کەیتەوە نا بەس واتە بە خورانن هیچ تەسیر ناکا؟ خورە ئەگەر ئەگەر زیپکەی ڕاستەقینە بێت بە خورانن بڵاو نابێتەوە بەس ئێمە جاری وا هەیە حاڵەتێکی کەمان هەیە کە پێڵێن prurigo. Prurigo بۆ کەسێکی ئاسایی کە شارەزایی لە ئیشەکانە بێ شێوەکەی زۆر لە زیپکە ئەچێ. ئینجا ئەو خورانە لەوانەیە خورانێک بێت کە هەڵکۆڵین و عەزێتدانی تیا بێ ئەکرێ هەمان هەڵکۆڵین لە پێستێکی ئاساییشا بکات تووشی زیپکەکە بەڵام ئەم تووشی ئەو حاڵەتی بکە بەڵام ئەمە زیپکە نییە ینی prurigo ی پێڵێن کە زۆر جار چێتە باریەوەی کە ئەو کەسە مێشکی مەشغوڵە خەمی هەیە قەلەقی هەیە وە نیە بەڵام زیپکە خۆی وەکو وەڵامی ئەو پرسیارە زیپکە ناگوازرێت و بەدەست لە. باشە بەکارهێنانی سنارە ئێستا سناری ڕوخسار هاتووە دەموچاو بۆ سنارەیە پاک ئەکەنەوە ئەمە کاتە بوون پەستان لەو زیپکەیە دەکەن ئەمە دیسانە نابێتەوەی ئەوەی کە ئەو زیپکەیە لە ناوەوەی پێستش دیسانەوە بتەقێتەوە گرفتێکی تر دروست بکات. پەستان هەر پەستانە یانی ئێستا بڵێن بە هەر ئێستا جاری وا هەیە نەخۆشێک وا هەیە لای ئێمە بۆ پاکردنەوەی دەم و چاو یا بڵین بۆ ئاسەواری زیپکی کۆنی هەیە و بەڵام لە حاڵی ئەو ڕۆژی کە ئەیبینین زیپکی تازەشی هەیە ئێمە تەنانەت خۆشمان کە پسپۆرین لە ئیشەکە ئەڵێن گونجاو نییە بۆ پاکردنەوە گونجاو نییە بۆ ئیش لەسەرکردن تاکو ئەو هەوکردنەی هێمن دەبێتەوە لەبەرەوە هەموو پەستانێک لە کاتی هەوکردنی دەموچاوە گونجاو نییە هەوکردنیش ڕوخسارەکانی عادەتەن بەو شێوەیە بۆی ئاسانێکین بۆ خەڵکی زیپکەیەکی سوور ئاز خاسەتەن ئەگە ئازاری لەگەڵا بێ ئەمە معنای وایە کاتی دەستکاریکردن نییە. زۆر باشە کەسانێکن دکتۆر بە سروشتی زیپکە لە دەموچاویانێت بەس هەنێک کەسێ بۆ ماوەی چەندین ساڵ زیپکێکی زۆر زۆر لەسەر ڕوخسارەتی واتە زیپکەی ژێرپێست و زیپکەی زۆر زۆر گەورە لە مەنتیقەی دەوروبەری لوتی لەسەر ڕوومەتی دەبینی ئەمانە چین؟ هەندێک جار پەنا دەبەنە بەر شتی سروشتی هەندێک جار دەچنە لای پزیشکەکان ئەمە چۆن مامەڵی لەگەڵدا بکرێت؟ خۆی تاکو تەمەنی 25 ساڵی زیپکە لە حساباتی ئێمە بە نوعێک لە دوای 25ەوە ئیتر هۆکارەکانی ئەگۆڕێ چارەسەرەکەی ئەگۆڕێ هەندێ نەخۆشی تری تێکەڵە بێتەوە کە ئەبێتە هۆی کەوا ئەم زیپکەی درێژە بکێشێ. جۆرێکمان هەیە ئێمە پێڵێن follicular occlusion syndrome ئەمە جۆرێکە کە بە شێوەیەکی با بڵێین. بۆ ماوەی ئەو کەسانە ئەو جۆگەلەی کە ڕەگی موو لەگەڵ ڕژێنی چەوری بەستێ بە دەرەوە زۆر تەسکە یا زۆر کێشەی تایە زگماکی یا با بڵێم بۆ ماوەی ئەمانە بڵێ ئەکرێ تاکو هۆرمۆن بەرز بێ ینی تاکو تەمەنیان گەنجەکە باسی تەمەی تا 45 ساڵیش زیپکەیان بۆ دووبارە بێتەوە. جۆریک ترمان هەیە کە بڵین ئێمە پێڵین خزمە ئامۆزای زیپکێ بە زیپکە خۆی نییە نەخۆشی rosacea یە کە بەڵێ شتێک دروستەکە زۆر لە زیپکاچ و سووربوونە و خاص منطقی لوتوان ناگرێتەوە ئەویش هۆرمۆن زۆر دەوری تیا هەیە خاصەن هۆرمۆنی ئافرەتان دەوری تیا هەیە ئەوەش بڵین کاتەکەی زۆر دیاریکراو نیە جاری وایە تا تەمەنی 45 و 50 و 55 دەڕوات. زۆر باشە قەڵەوی بە زۆربوونی نەخۆشیەکان دەبەستینەوە ئێمە هەندێک جار کەسانێک دەبین کێشێکی زۆریان هەیە لە کەسانی ئاسایی زیپکیان زیاتر بوونە لە مەنتیقەی ملیان لە مەنتیقەی قۆڵیان لە هەندێک بەشی جستیان زیپکێکی زۆر زۆریت قەڵەوی هیچ پەیوەستێکی هیچ پەیوەندیەکی بەم بابەتەوە هەیە. ئەمەش پرسیارێکی زۆر باشە پێم خۆشە و پرسیارانەکەەوە وروژێنی قەڵەوی پێمان ئەڵێ یەک دوو هۆرمۆن لەشە باش ئیش ناکە یەکێ لەوانە هۆرمۆنی ئینسولینە هۆرمۆنی ئینسولین تا زۆر بێ خراپە خاصەن بۆ پێست بۆ بەشێکی جەسەژەر خراپە هۆرمۆنی کۆرتیزۆڵ ئەکرێ بەرز بێ قەڵەوێکە ئینسولین بە مسۆگەری بەرزە کۆرتیزۆڵ ئەکرێ بەرز بێ ئینجا ئەکرێ نیشانەیەک بێ بۆ تێکچوونی مەسەلەی هێلکەدان بوونی کیس لە هێلکەدانە. ئەنجا ئەم شتە ئەگەر ئەو دوو هۆرمۆنی یەکەم بەرز بێ یا کیسی هێلکەدان هەبێت یعنی لەگەڵ قەڵەوێکە ئەوە بە دڵنیایی زیپکەش دروستە. باشە کرانەوەی کونیلەکانی پێست بۆ من هەندێک جار لە ماڵەوە هەندێک ماسک بەکاردێن بۆ ئەو ماسکە ڕەشەی کە بەکاری دێنین یاخود هەندێک جار گیراوەی جەلاتین لە ڕوخسارمان دەدەین کە لە ڕوخسارمانی دەکەینەوە هەمووی بە بڵین کونیلەکانی پێستمان ئەکرێتەوە دوای ئەمە یەکسەر ماسکێک یا شتێ ئێن بەسەریان ئەچنە دەرەوە کەش و هەوایەکیان بەردەکەوێ جەوێکی تۆزاویان بەردەکەوێت کونیل کرانەوەی ئەم کونیلانەوەکە زیپکە زۆرتر دروست بێت. کرانەوەی کونیلە لەوانەیە ڕوخسارێکی وا با کە بەشێکی زۆر لە خانمان حەزیان پێی نەبێ بەڵام کرانەوەی کونیلە خۆی زیپکە دروست ناکە بگرە باشە ئەو پێچەوانەی داخستنی کونیلەکانە تا کونیلە فراوانتر بێ ئاسانتر ئیشکا چەوری باشتر دێتە دەرەوە پیسی ناو پێست باشتر دێتە دەرەوە. لەبەر کرانەوەی کونیلە خۆی لە خۆیان بڵێ کێشە دروست ناکە بۆ زیپ بۆ زۆر باشە زۆر باسی زیپکەمان کرد باسە بینە سەر شوێنی زیپکە دکتۆر بۆ نمونە هەندێک جار لە کاتی دەستکاریکردنی زیپکەکانمانە ئەبینین جی زیپکەکەمان ئەمێنێتەوە جا هەر جار و بە ڕەنگێکە هەیە ئەبینین بە چاڵی لە ڕوخساری دروست دەبێت هەیە بینین ڕەنگێکی پەمەی باوی هەیە هاوشێوەی زیپکەکە هەندێک جار دەبینین ڕەش دەبێتەوە شوێنەکە قاوەیی دەبێتەوە ئەمانە چین؟ خۆی بزەبت ئەوە وایە ئاسەواری زیپکە یا ڕەنگە یا چاڵە ئەشکێ هەردووکی بێ ڕەنگەکان سووربوونەوە بە معنای ئەوەیە مولولەی خوێنی ئەو ناوچەیە بەهۆی زیپکەکەوە ئازیەتی پێگەیشتووە ڕەنگەکە مانای وایە کە مادەی میلانین لەو شوێنی کە زیپکەکە هەبووە پێشتر مادەی میلانین زیای کردووە. چاڵەکە مانای وایە ئەزیەت بە چینی دووەمی پێست گەیشتووە، مادەی کۆلاجینەکەی فەوتاوە یا زۆر زیانی پێگەیشتووە. لەبەرەوە چارەسەرکردنەکانیشیان ئەگۆڕێ. تا بڵێن چاڵی زیپکە تۆ ئەبێ هەوڵ بەی مادەی کۆلاجین دروستکەیتەوە لەو شوێنە. بەچی دروستەکرێ؟ بە لەیزەری CO2 کرێ بە بە جیهازی RF کرێ بە کرێم و بە مەڵحەم ناکرێ. باش. ڕەنگەکان وسا ئەوەیە کە ڕەنگی تۆخن ئەکرێ بە کرێمە کاڵکەرەوەکان ئەو تۆخیە کەم کەیتەوە تەمان ئەبێت لەگەڵ یا بە بەردەوامی دژە خۆر بەکارێ چکە مادەی میلانین بە تیشکی خۆر تۆخ ئەبێتەوە کێمەمانەوێت بە کرێمی کاڵکەرەوەکان کاڵێکینەوە ئەگەر دژە خۆر بەکارنێنی لەلایەک و کاڵێکەیتەوە لەو لاش و تیشکی خۆر تۆخێکاتەوە لەبەرەوە ئەوەیان ئەکرێ بە لە ماڵەوە بە کرێم و دژە خۆر حەلی بکەی مەسەلی تۆخەکە مەسەلی سووربوونەوە بەبێ چارەسەری لەگەڵ کاتا کەمی بێتەوە ئەگەر نا کرێمی ساکار هەیە کە بتوانین بەکاربێنین کە زۆر بەقوت نییە پێی ئەچێ یا لەزەی لەزەی تایبەتی خۆی هەیە. زۆر باشە لە پاڵ ئەو دەستێدانی کە باسم کردچی هۆکارێکی دیار هەیە بێتە ئەوەی کە بێتە هۆکارێک بۆ ئەوەی زیپکەکە جێگەی بمێنێتەوە. هۆکارە زۆر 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 باوەکان کە ئەکرێ بڵێ هەر ئەمانەشن هەوکردنی زۆر زیپکی قوڵ دەستکاریکردن ینی تر هەر جۆرێکی بە پەستان بێ بە جیهاز بە دەستکاریکی ئەمانە ئەبێتە هۆی ئاسەوار. زۆر باش دکتۆر سەیرێکی شاشەکە بکەی ئەو زیپکەیە ئەها دەبینی زیپکەیەکی وردە زۆر بە ڕوخسارەوە دیار نییە هەست دەکەی ڕێکی پێستەکەشە تەنها ڕەنگەکەی هەیە و بڵێن هەندێک جار ئەشخورێت ئەمە چۆنە؟ ئەمە لەو جۆرەیە کە پێڵێن ئاسەوارێکی سووری بەجێهێشتووە. ئەمە ئاسەوارە ئەمە بەڵێ، ئەمە ئێستا. ئاسەوارە. بەشەکە ئەوانەی کە بەرز بۆ تۆ تاکوتەرا زیپکێکی تیا بوو، بەڵام ئەمەی کوڵێ چینێکی تەواو سوورباییە. ئەمە ئاسەوارە و وروژانی مولەی خوێنی ئەو ناوچەیە، چونکە پێشتر لەوێ هەوکردنی زیپکەکەت هەبووە، هەوکردنەکە نامێنێت تەختە بێتەوە، بەڵام مولەکان بە خاوتر ئەچنەوە باری ئاسایی خۆیان. زۆر باشە دکتۆر با من دوا پرسیار بکەم بە بڵین چۆن بتوانین خۆمان لە دروستبوونی زیپکە بپارێزین؟ بەڕاستی هیچ ڕێگایەک هەیە بۆ ئەوەی خۆمان لە دروستبوونی زیپکە بپارێزین، هەروەها لە دروستبوونی جێگەکەی و دیارترین چارەسەرەکان لە بواری پزیشکیا لە لای ئێوەدا چییە؟ زۆر باشە من هەندێک شتی گشتی ئەڵێم چونکە ئەگەر یەک یەک بە پێی جۆری زیپکەم بڵێم درێژە ئەکێشێ. ڕاستە. ئەوەی کە گرنگە لە پێش هەموو شتێک lifestyle ێکی تەندروست بێ، مەسەلەی خەوت شەوان مەزبوط بێ، وەرزش زۆر باشە، ئەو خواردنانەی کە مادەی بڵێین کاربۆهایدرێتی زۆر تایە و ئینسولین زۆر خێرایی سەرەخەن کە پێڵەن high glycemic index یان بەرزە لە بابەتی شەکر و شیرینی و ئەمانە تا کەمێ باش. خاڵێکی تر بۆ خانمان مەسەلەی مەوادی شیمیایی کە لەسەر ڕوخساریانە، حتا جاری وایە بۆ پیاوانیش کە وەرزشەکەن یا یەکێکی وایان هەیە کە مەوادی شیمیایی ئەکەوێتە سەر پێستیان، زۆر گرنگە ئێواران بەلانی کەمەوە ئەو ڕوخساریان پاکەنەوە بۆی ئەوانە نەمێنێتەوە. خاڵێکی تر مەسەلەی هۆرمۆناتە بە تایبەتی لە خانمانە، ئەگەر ئاسەواری تێکچوونی هۆرمۆن دروست هەبێت لەشیانە بەدیان کردبێ زوو مشوری بخۆم بۆ ئەوەی درێژە نەکێشێت. لە بابەتی ساگەر زیپکەکە خۆی یەکێکە لە نیشانەکان، تێکچوونی سوڕی مانگانەیە، زیابوونی مووی لەشە و بەرامبەر بەوە قژ هەڵوەرینە، کێش سەرکەوتنە و بە ئاسانی و بە زەحمەت بۆیان دابەزێت کە هۆکارێکی ڕاستەوخۆی نیە. نازانم خواردنم نەگۆڕاوە، وەرزشم جوڵەم وەکو خۆیەتی، بەڵام کێشمە لە خۆیە سەرەکەی ئەوە ئەکرێ نیشانەی تێکچوونی هۆرمۆن بێ. خاڵێکی تر مەسەلەی لە هەندێک نەخۆشی هەیە کە بڵێ نەخۆشی ناو ناوڕی خۆڵ و ئەوانەیە ئەکرێ هەوکردنی ناوری خۆڵە بێتە زیپکە لە کەسانێکە لەبەرەوە ئەوانەی کە مشکلی ناوری خۆڵانێ ئەکرێ لە ڕێگەی چارەسەرکردنی ئەوە زیپکەشیان یا هەم نێڵن دروست بێ کە دروست بێ زوو فریایکەوە و بۆ خانمان جارێکی تر جاری وایە بۆ مەسلەی مناڵ دروست نەکردن نێڵم ناڵێن ماڵکە حەبی مەنعی پێڵێن یا بە عەکسەوە عیلاج وەرەگرن بۆ مناڵ دروستکردن هەردووکیان ئەگەری هەیە ئەو هۆرمۆنانە کە بڵێن زیپکە دروستکی لەبەرەوە گەر تۆ کەسێکی خۆت بە ئاسانی زیپکە دروست کردو لە هەرزەکاریە و درێژەشی کێشاوە کێتە سەرەوەی ئەو هەڵبژاردەیە بکەی لەگەڵ دکتۆری بڵێن مناڵان و مناڵ بوون و ژنانە ئەو مسلەی باس پێ زۆر شتی چاک. زۆر باشە دکتۆر دەشتێ لەتیف پسپۆری نەخۆشیەکانی.